زۆر بەخێر بێن سەر چاوان سوپاس لو ئەو دەرفەتە بەخێراتتان دەکەم. من غازی فەیسەڵ فەرماندەی خۆبەخش لە سنووری مەخمور لە سنووری بناری قەرەچوخ. لە بەڕێستان ئاگادارن لە ساڵ بە ساڵ لە دەتوانە بریم هەر چار پارچەی کوردستان و لە باشووری کوردستان کۆمەڵک کێشەمان هەن، بەڵام بەداخەوە شانسی کوردان وایە، یعنی ساڵ لە دوای ساڵ کێشەکانیمە زۆر دەبن زیاد دەکەن. دانیشتوانی سنوورەکە و دانیشتوانی هەموو کوردستان بە گشتی حەز دەکەن بژین وەکو وڵاتان بژین و ژیان بکەین و خزمەتی وڵاتی خۆمان بکەین و هەوڵ بدەین ئەو پرۆژە سیاسی و ئیداریانەی کە هەمانە بیان بینە پێش، بەڵام بەداخەوە دەبینین شانسێمەی کوردان وەزعەکانی مە بەرەو خراپی دەڕۆن. ئەو کێشانەیەکان گۆ مەبەستانە من باسی بکەم. من نامەوێت هەر باسی باشووری کوردستان بکەم بەتەنێ، دەمەوێت باسی هەر چار پارچەی کوردستان بکەم و بە تایبەتی باسی سەر سنووری هەرێمی کوردستان و دەوڵەتی تورکیا بکەم. خەڵکی کوردستان بە گشتی جەماوەری کوردستان بە گشتی و ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان عەز دەکەین ئێمە هەموو حیزب بە کوردستانیەکان تەبابین، برابین، یەک هەڵوێست بین. وەلەگەر ئەوەشدا لەگەر دەوڵەتی عێراق و لەگەر دەوڵەتی ئێران و لەگەر دەوڵەتی تورکیا علاقەمان هەبی، نەک بە شەڕ و بە کوشتار و بە ئاژاوە کێشەکانی خۆمان سەر بکەین، بەڵام بەداخەوە بەخۆتان ئاگادارن لە هەرێمی کوردستان ئێستا حکوومەتی هەرێمی کوردستان زیاتر پارتی بارزانی ئیداری دەدەن، ئەو حیزبعنی تەنسیقی زیاتر عیلاقی لەگەر دەوڵەتی تورکە، نەک لەگەر یەکێتی نیشتیمانی کوردستانیان لەگەر پاکەکەیان لەگەر حیزبە کوردستانیەکان، یعنی ئەوەندەی پارتی جێ لە دەوڵەتی تورک دەگری، ئەوەندە جێ لە جەماور و لە خەڵکی خۆی ناگری. بەداخەوەکە لە ماوەی ساڵی دوو کابینی ڕابردوش دەتوانم بێم هەشت ساڵی ڕابردوو پارتی زیاتر لە بە دەنگدان ئەو جەگەر بە تەزویر بە غەدر بە هەرچێک دەنگی زۆر بوو، زۆرینەی دەنگەکانی بەدەستهێنا، جەڵەوی سیاسی حکوومەتی هەرێمی کوردستان لە دەست جوان بوو، نەیتوانی سیاسەتێکی جوان بکات، سیاسەتێک بکاتن لە بەرژەوەندی خەڵکی کوردستان دابی یان حیزبەکانی کوردستان لێ ڕازی بن. بەداخەوە زیاتر کەوتوتە ژێر تەئسیراتی دەوڵەتی تورکیا و سیاسەتێک دەکەوت، سیاسەتە زیانی بە هەرێمی کوردستان گەیاندە و بەخۆتان دەزانن ئێستا دەوڵەتی تورکیا نزیکەی 65 بارەگای سەربازی لە باشووری کوردستان هەیە لە منتقی دهۆک و زاخۆ هەتا هاتینە نزیک هەولێریش، یعنی زۆر مسەیتەرن و ناڕەزایەتی کەم بووە و بەخۆ بەڕێستان ئاگادارن ڕیفراندۆمەکیان سەپاند بەسەر گەلی کوردا لە ڕیفراندۆمەکەش. دیسان زەرەرمان کرد کارتێکی سوتاو بوو، عینادیان کرد لەو ڕیفراندۆمەش. بەڕاستی حکوومەت عێراق هێرشی کرد، 150 خاچی کوردستانی داگیر کرد. بە سراحەت قسە بکەین ئەوەی کە پارتی لەگەر دەوڵەتی تورک دەیکا زیانی بە هەرێمی کوردستان و زیانی بە خۆشیان گەیاند و ئێستا ململانەیەشیان دەست پێ کردووە لەگەر ئێمە لەگە یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر کورسی سەرۆکایەت کۆمار نەهاتن لێرە لە هەولێر لە ناو ماڵی خۆمان ڕێککەوین. هەستان کێشەکەیان بردا بەغدا و لە بەغداش خەریکە کێشە بخەنە نێوان لایەنە شیعەکان و نێوان شیعە و سونی، عەندە هەر شوێنێک پارتی دەستی لۆ دەبا کێشە دروست دەکاتن. بەڕاستی دوای گرتنی بەڕێز عەبدوڵا ئۆجەلان و دوای مردنی خوالی خۆش بوو جەنابی مامجەلال، دەبایە کاک مەسعود ڕۆڵی باشتر بوایە، دەبایە زیاتر وشارتر بیر بکاتەوە، دەبایە سینجی فراوانتر بوایە، دەبایە ڕۆڵی پیاو مەعقول کەوان باز دەکەن دەرێن برا گەورە، بەڵام برا گەورە وانییە، برا گەورە دەبایە تەقەبولی ڕەفیقەکانی خۆی بکاتن. بەداخەوە بارودۆخی هەرێمی کوردستان بەرەو چارەنووسێکی نادیار دەڕوات. ئەمە نمونە و قسەمان زۆرن لەسەر ڕەخنەکانمان لە برادرانی پارتی، قسە زۆرن. من چەند خاڵێکی باز دەکەم. لۆ نمونە ئەو هێز و بنکە و بارەگانی کە هینایتیانە باشووری کوردستان ئەوە ئەمە پێمان ناخۆشە، نیگەرانی حەز دەکەین لەگە دەوڵەتی تورکیا عیلاقەمان هەبی، عیلاقی دیبلۆماسیمان هەبی، عیلاقی توزاری و اقتصادیمان هەبی، زۆر زۆر ئاسایە زیرانن. ڕۆژانە لە هەندێک سایت و لە کەناڵی ڕاگەیاندن بەرجێم کەوت گوایە برادرانی پارتی بەنیازی هێرشن لەگەر دەوڵەتی تورک بۆ سەر کوردانی. کارێکی خراپە، یعنی ئەمە هەموو کوێچێتی نیشتیمانی کوردستان، هەموو خەڵکی ناوچەکە نیگەرانی نێمە دژی هەموو شەڕێک. هیچ ئێستا ئەو شەڕێکە لە نێوان
گەڕیلاکانی پەکەکە و دەوڵەتی تورکیاشە ئێمە خۆمان لێتی ناشارینەوە بە سەراحەت پێتان بەرین ئەز ناکەین بە شەڕ و کێشانە چارەسەر بکەین چونکە نە دەوڵەتی تورکیا دەتوانی کوردان خلاص بکەن نە ئێمەش دەتوانین دەوڵەتی تورکیا تورکان خلاص بکەین ئەو کێشانە ئێستا سەردەمی ئەوڕۆ سەردەمی دیالۆگە سەردەمی گفتوگۆیە سەردەمی پێکۆژیانە سەردەمی ململانەی سیاسی و دەستوری و پەرلەمانی و دیالۆگە یعنی ئەو داواکارێنە کە ئێمە لە دەوڵەتی بابرین کوردان بە گشتی و بە تاقە بە دیالۆگ کێشەکانیان چارەسەر بکەن و ئەگەر شەرش بکری حەق نییە ئێمە لە باشوور تەرەفگیر بین ئۆندی پێمان بکرێ ئەگەر پێمان بکرێ دەبی پشتیوانی برایەکانی خۆمان بیت یعنی دەبی پشتیوانی بکرێ نەک بچین بە پێچەوانەوە پشتیوانی دەوڵەتی تورکیا بین ئەوە لەلایەک لەلای شتەکەەوەی کە باسم کرد لەسا مەسەلەی ڕیفراندۆم زیانێکی گەوریان بە هەرێمی کوردستان گەیان کارتێکی سوتاویان لەدەست کوردان کە بەڕێسان دەزانن سەدەیەکە گەلی کورد سەدەیەک زیاتریشە بەڵام ئەوەی من لە مێژوو خوێندیتمەوە کە جوانترم لێ دیارە سەدەیەکی ڕێکەمە لە باشووری کوردستان لە هەرێمی کوردستان خەبات دەکەین و شۆڕش لە دوای شۆڕش قوربانی زۆرماندایە بە تایبەتی شۆڕشی نوێی گەلەکەمان کە یەکێتی نیشتمانی کوردستان بە ڕێبەرایەتی خوالی خۆشبوو زەنابی مامزەلال ئەو شۆڕشە بەرپا کرا ئەوە بوو بە پشتیوانی خوا و بە پشتیوانی هەموو حیزبە کوردستانیەکان و بە تایبەتی برادرانی پەکەکەش توانیمان لە ساڵی 1991 هەرێمی کوردستان لەدەست بەعس ڕزگار بکەین یعنی ئەوە دەستکەوتێکی زۆر گەورە بوو ئەگەر زیانی زۆریشمان بەرکەوت قوربانی زۆریشماندا بەڵام دەبایە کە ئەو سنوورەمان ڕزگار کرد ئێمە بشمان توانی بایبی پارێزین بەڵام پاراستنی ئێستا ئەرشی سەرشانی هەمانە بەرام لێتی ناشارمەوە من بە ڕاشکاوی قسە دەکەم برادرانی پارتی زۆر باچیان بەو تەجروبەیە نیە زۆر باچیان بە برایەتی نییە دەبینم جێ لە ڕخنەکانی یەکێتی نیشتمانی کوردستان ناگرن جێ لە ڕخنەکانی بەڕێز ڕۆژنامەنووسی ڕۆژنامەنووس کە ڕەخنە دەگرن دەچی لە باتەوەی گوێیان لێ بگری بانگیان بکە خەڵاتیان بکە دەچی سزنیان دەکە بەندیان دەکەەوە ئێستا کۆمەڵێک خەڵکی ڕۆژنامەنووسی بادینانیان دەستگیر کردووە لە ئەوی زمانی یعنی ئەوان بەداخەوە برادرانی پارتی لە شتێک زۆر خراپ تێگەیشتوون لەوە خراپ تێگەیشتوون کە یەک ڕەخنەیان لێ بگریان بە دوژمنی خۆیان دەزانن نەخێر بە پێچەوانەوە حیزب یان حکوومەت ئەگە خۆی بە خاوەنی قەزێکە بزانی هەر کەسێک کە ڕەخنەی گرت ئەو ڕخنە ڕخنەی بنیاد نەرە ڕخنەیەکە خەمی خەڵکیانە بەردایسا من لە سەر شاشە جوانەکەی بەڕێسان کە قسە دەکەم هەر کەسێک ڕەخنە بگری بە نامە بە تەلەفۆن من ڕخنەکەم قبولە دوورنیە هەڵەم هەبی دوورنیە کەم و کوردیەکەمە بی دەبی من سوپاسی بکەم دەستخۆشی لی بکەم بەڵام برادرانی پارتی پێچەوانەی هەموو یاسا و ڕێسایەک پێچەوانەی شۆڕشی کوردانن هەر کەسێک ڕخنە لە برادرانی پارتی بگری ئەوان بە ناحەزیان بە دوژمن لە قەڵەمیەوە زیاتر جێ لە دەوڵەتی تورکیان لە دەوڵەتی داگیرکار دەگرن کە لۆ پشتیوانیان لۆمانەوەی خۆیان بەخۆ دەزانی من لاپەڕی ئیدارەش ناکەمەوە کە لەو چەند ساڵی ڕابردوومە تەجروبەکانی ئێمە لەکوێ بەرەو خراپی دەڕوە بەرەو هەڵدێر دەڕواوە خەڵک لێمان نیگەران هەتا لە هەڵبژاردنی ڕابردوو خەڵک کەمتر دەنجی داینێ ئێمە لە کۆمەڵێک شکستمان خواردە شکستەکان هەموو لەسەر دەستی پارتیە و لەسەر دەستی بنەماڵەی بابرین کاک مەسعود و کوڕەکانی چکە و بنەماڵەی ئیداری پارتی دەدن بارزانەکان زیاتر ئێمە لە ڕووی ئیداریەوە شکستمان هینایە و خەڵک برسی و تێنیە ناتوانن موسە بدەن و لە ڕووی سیاسیەوە شکستمان هینایە کە زۆر وڵاتان زۆر حیزب جەماوەر لێمان تووڕێ و لە ڕووی سەربازیشەوە شکستمان هینایە لۆ نمونە لە ساڵی 2017 خاچی کوردستان بەبێت تەقە تەنها پێشمەرگەکانی ئێمە یەکێتی نیشتمانی کوردستان لە سنووری کەرکووک بەرگریەکی باشمان کرد و سەرووی 70-80 شەهیدماندا بەڵام برادرانی پارتی و بەڕێستان لێرە بوون ئەنگۆ لە کەمپی شەهید ڕۆستەم جوویتی چاوتان لێ بوو کە هێزێکی زۆر و سەبلاحین لێرە کشاوە بەبێ ئەو یەک تەقە بکەن دیفاعین لە خاک نەکرد خاکێکی زۆرمان لەدەستدا و لە ڕووی سیاسیشەوە زەرەرمەند بووینەت و لە ڕۆ سیاسیەکە ئێستا چەندین حیزبی سەرەکی هەن لە هەرێمی کوردستان حزبی یەکێتی نیشتمانی کوردستانە پارتی دیموکراتی کوردستانە حزبی پەکەکەیە و حزبی گۆڕانە و حزبی برای ئیسلامیەکانن ئەو حیزبانە ناتەبان ناتەبایەکان هەمووی ئۆباڵەکەی دەگەڕێتەوە ئەستۆی برادرانی پارتی ئەوانن زەرەوی سیاسیان لەدەستە فەشەلیان بە پێشکەوتنەکان هینایان لێ نەگەڕانە لە ڕووی خەدەمات کوردستان بە پێشبکەوی لێ نەگەڕانە لە ڕووی سیاسی و دیبلۆماسی و عیلاقاتی مەلەگە وڵاتان باش بی لێ نەگەڕانە لە ناوخۆ تەبای اتفاقیە بیناوە ناوە کێشە بۆ خەڵکی یەکێتی دروست دەکەن ناوە ناوە هێرش دەکەنە سەر گەڕلەکانی پەکەکە بەڕاستی ئەو کێشانێکە هەن هەمووی ئۆباڵەکەی لە ئەستۆی برادرانی پارتیە نمونەیەکی تر نیشانی بە ڕێسان دەدەم ئەوان پێشتر یعنی ئەوان
برادرانی پکدرمان ما بسن پارتی پارتی هر علاقه با خوان لگولاتان درست بکن با شانازی و باسی دکن بلام قبولیانی خلق علاقه دیپلماسی بی دوای 16 اکتبری با برین که ل 2017 بود که به زکانی پارتی لسنو دکن کشان و ستا پنزاویشی خاچی کردانیان لدازدا گوتیان اما ناین و مخمورو کرکوک لبروی داجید کراوا بلام لأصل دا وانی راست هیزی سپای عراق تا پیش بلام او هیزه هیزی سپای عراق پیم خوشا بینران جیان لیبی لدوی روخانی صدام حسین لدوی روخانی بعثیکان او سپای کالعراق سپای عراقی فدراله که بشی کردیش تیدایا که ایمش دنگ من پیدایا که سروچ کماره کمان استا کرده که زی لپشتی چیتیا زیگری سروچ پرلمان لپشتی پارتیا چندین وزارت و ایمال حکومتی بغداد شریچی نتوانین به حکومت عراق برین داجیر کرد مثلا نو چوارچوی دستور سر به حکومت عراق بلان پارتی سیاست یان بو بابت دکرد نهات نو هتا کاتی دنگدان لکات انتخاب گوتن اما به هزو دینو بلان به هزو نهات نو لکات انتخاب لو دنگدان هات نو سنوری مخمور وانا ل دنگدان کش بدا خو پم خوش او باز کم ل زیاتی دو کرسی پارلمانی علی اساس نوی کردن کرسی کان یان دادو نتویتر ل نگران کردن ل دنجی راسقین خو یان بینن ولا نوروزکا کە نەورۆز مان کردەوە ئەوە نەهاتن لەگەر ئێمە و لەگەر کەمپیشەی ڕاستەم جودی و لەگەر بزوتنەوەی گۆڕان لەگەر حیزبەکانی تری کوردستان یعنی لەگەر دانیشتوانی خەڵکی مەخمور نەورۆز بکەنەوە یادی نەورۆز بکەنەوە چون لەگەر سوپا نەورۆزیان کردووە تێکەر ئێمە نەبوون بەڕاستی ئەمە عەزمان دەکرد ئیدارەی مەخمور چونکە ئیدارەکەی مەخمور قایم قامە مدیر نەحیە هەموو مدیریتەکان سەر بە پارتیە پارتی ئیدارەی مەخمور دەبای ئیدارە هەر هەموومان دەعوت بکە هەر هەمووان بەیەکەوە ئێمەش و کمپی شهید رستم زودی شو حزب کردستانی کانی شو حزب اسلامی کانی شو و برای کردکان و برای عرب کانی همان بیک و آگری نوروز او یاد بکنی و لبر اوی او یاد یادی گلی کرد و رجع پدرایش ل دستور عراقی زور زور آسی بالا ما آن بپیت سوانه و لگر اما تکر نبون سون لگر سپا بتاق تنیا لگر افسرانی سپای عراق یاد کن کرد و لەسەر مەسەلی بابەتەشی دیکە هەبوو کە وابزانم مەبەستی جەنابتان بوو پێشتر پرسیارتان لەسەر کرد پارتی پلانی هێرشی هەیە بۆ سەر کوردانی باکوور بۆ سەر پەکەکە بەڕاستی ئێمە نیگەرانین ئێمە وەکو کادری یەکێتی نیشتیمانی کوردستان وەکو لە سەرەتاتەوە لە دوو وەڵامی جەنابت باسم کرد ئێمە قەت لەگەر شەڕ نین ئەمە تەجروبەی شەڕی ناو خۆمان هەیە ئەمە بەسەراحەت بە ڕاشکای و قسە دەکەینەوە تاریخەوە ناتوانین بیشارینەوە لە شەڕی ناوخۆ زۆر زۆر زەرەرمەند بووین لە ناتەبای ناوخۆ زۆر زۆر زەرەرمەند بووین هەمومان یەکتریمان تاقی کردەوە ئێستا لەو سەردەمە هەر سەردەمی شەڕ نیە هەتا لەگەر بەرامبەرەکانیش لێت من وەکو باسم کرد لەگەر دەوڵەتی تورکیاش من ئێمە وەکو کادری یەکێتی وەکو جەماوەری منتیقە حەز ناکەین شەڕ بی حەز دەکەین بە ئاشتی بە دیالۆگ بە کۆر بە یعنی هەرچی ڕێ تێدەچی بە یاسا بە دەستور بە محکەما هەوڵ بدەین داوای داوەڕاوەکانی گەلی کورد جێبەجێ بکەین یعنی مافەکانی خۆمان وەربگرن لۆ ئێمە نیگەرانین وەکو کاریگەری شێتی نیشتمانی کوردستان پشتگیری هیچ شەڕێک ناکەین و بە تایبەتی دژی شەڕی ناو خۆین زۆریش دژی نەکەردژین و بە هیچ شێوەیەک ئێمە لە دوای ئەو شەڕانەی کە کاتی خۆی بەداخۆ ڕوویدا لە پاشەوە ئێمە دەیان تەنازولمان کردیە ئێمە هێزیشمان هەیە و بە ڕێزیشتان و هەموو خەڵکی کوردستانی دەزان کە هێزەکانی یەکێتی نیشتمانی کوردستان هێزی کاریگەری فعالن ئەوەی و هێزەکانی هاوپەیمانان احترافیان بە هێزەکانی یەکێتی نیشتمانی کوردستان کرد بەرامبەر تیرۆریستانی داعش و احترافیان بە هێزەکانی کوردانی ڕۆژئاوا کرد و احترافیان بە هێزەکانی پەکەکە کرد کە چەند قارەمان دژی ئێرهاب شەڕ دەکەن نەکەر هێزەکانی هاوپەیمانان یان هێزەکانی ئەمریکا هەموو هێز هەموو دنیا زانی کورد بەرامبەر داگیرکەران چەند ئازان بەڵام لەگەر ئەوەشدا ئێمە نامانوێت هێز بەکاربینین بەرامبەر یعنی بەرامبەر بە ناوخۆ یان لە ناوخۆ هێز بەکارێنان و کارەکی دەسە قالبی خیانەت کردن لەگەر یەکتری لۆیە من لە کۆتایی قسەکان و ڕەخنەی زۆریشمان لە دەوڵەتی تورکیا هەیە ڕەخنەکەمان چیە من هەموو شتێک دەبی بە بەڵگا قسە بکەین ئێستا من لە شاشە جوانەکەی بەڕێزان کە قسە دەکەم خەرک داتای لەبەردەستە خەرک ئاماری لەبەردەستە خەرک ئێستا لە ڕێگای ئەو مۆبایلە دەیان مەعلومات و شتی لەبەردەستە یعنی کەس ناتوانی فێر بکەی خوانە خواسە ناتوانی سیناریۆ بکەی لۆ نمونە لە چەند ساڵی ڕابردوو دەوڵەتی تورکیا هەشت هێرشی ناڕەوای کردیتە سەر کەمپی شەهید ڕۆستەم جودی لە دووری 200 کیلۆمەتر دێ لە مەخمور کەمپی شەهید ڕۆستەم جودی خەڵکی سڤیلی لێیە خەڵکی مەدەنی لێیە ژن و زاروک و گەنجی بێدیفاعی لێیە بەڵام لە شاخی قەرەسوق ئەو هەموو تیرۆریستەی داعشان
فروکانی تو چنین آوان بردو ممکن لاتنیش تو اندین کمپی شی رسم زودی بمب باران دکنه و کار چینان روایه حق کردانی در ولاد و رخ راه مدنی کان و رخ راه زیانی کان هلویسیان هبی بران بر بو خطرانی کلا گلی کرد کری و داوال کردانی در ولاد دکم ل تاراوگ هلویسیان هبی زخد زیاتر بکنه سر برادرانی پارتی لینا گارانتیتر پارتی آب کیف خوی بو کلا گایه سیاست که پارلمان زفت که حکومت زفت که دسالات کان زفت که روزه کیرشی نرواب که تا سر پکه که روزه کیرش بکات سر یه چیتی روزه شر کرسی بکات نازم استعوشو ل شوی رابردو او تازه نیه و بزنم گروپ اکتیونی بداخ و بارگاه کانی استان دینه لبر وی تداخلی زور شد دکان یعنی دیانه آجاوا درست کنه و آجاوا لو همو کرد خراب و بتهیبتی بخوشان زردی تعداد کن او سیناریوی نکاتین سردمی سیناریو سردمی غدر بسرت شو تو اگر لهر سر پارتی کردستان و بتهیبتی لباسشور اگر لجبرای کانی خود تبع نبی اتفاق نبی یکرتون نبی نتوانی خدمتی گلکی خود کی خدمتی ولاتکی خود کی